سەرپەرشتی نوێنەری نەتەوە یەکگرتووەکان لە عێراق و هاوکاری چەند ڕێکخراوێک ئەم گەنجانە کۆکراونەتەوە تا قسە لەسەر کێشەکانی گەنجان بکەن و لەگەڵ بەرپرسانی پارێزگای سلێمانی و چەند ئەندام پەرلەمانێک گفتوگۆی ڕاستەوخۆ بکەن. بۆی کە بزانن بۆی کە بیانەوێ لە کۆمەڵگایەک لە ئاشتی بژین ئەبێ چۆن بژین ئەوانیش گەنجانێکی بە توانا بوون 90 گەنج ناویان نووسی و خیبرەکانی خۆیانان نووسی ئێمە 25 گەنجمان هەڵبژارد لەم 25 گەنجە لەم سێ ڕۆژە توانیان ئەو کێشانەی کە هەیانە و ناهێڵێت ئاشتی لە کۆمەڵگایان بەرقەرار ببێت دیاری بکەنەوە و بگەینە وەکو ئەیبینن بە گوێی بەرپرسان. گەنجان باس لەوە دەکەن کێشەی سەرەکیان بێکاری و دەستوەردانی هێزە ئەمنییەکانە لە ئیشوکارە تایبەتەکانی گەنجان، کە تا ڕادەیەک ئازادییەکانیان بەرتەسک کردۆتەوە. و ئێمە لێرە لە سلێمانی و کێشانەی خستوومانتنەڕت و بەرامبەریان کێشەی کەمبوونەوەی هەلی کارە کە بەر شێوەیەکی زۆر و دەستێوەردانی هێزە ئەمنییەکان و لایەنە حزبییەکانە لە کاروباری کۆمپانیاکان و ڕێکخراوەکانە. پێنج کێشەی گرنگ لەوانەش کە نەبوونی بەشداری گەنجانە لە بڕیار، هەلی کار، ئەمن و ئاسایش و ژینگە و هەروەها بواری پەروەردە کە ئەمانە کێشەی سەرەکین لە پارێزگای سلێمانی بە تایبەت و هەموو عێراق کە ئەتوانین باسی بکەین. بە هیوای ئەوەی کە بەرپرسان گوێمان لێ بگرن دانیشتنەکە نەبرێت بە ئاقارێکی تر کە هەرچەنە قسەکان ڕەدێک بوو بۆ قسەکانی ئێمە چاوەڕێ ئەومانە کرد کە باسی پڕۆژە و ئەو بڕیارانە بکەن کە لەوانەیە لە دوای ئەم دانیشتنەوە بدرێ بەڵام ئێمە هەموو کێشە و چارەسەرەکانیشمان لە ڕێگەی بە شێوەی زانستی خستوونەتە پێش چاو. وە دەزانین کە لە کوردستاندا کەسانێک دەچنە پۆستێکی باڵاوە و یعنی مۆدێلی خۆیان ئەفرۆشنەوە بە دەوروبەر و بە گەنجانی تر و دەیانەوێت کە لەم ڕێگەیەوە وا دەرخەن کە گەنجان ئەتوانن بەم ڕێگەی ئەوانە تێپەڕن و بەم ڕێگەی ئەمان هەمان دەستکەوتی ئەمان یاخود سەروتریان هەبێ بەڵام ئەمانە هەمووی نەتیجەی پشتیوانی حیزبی، خوێندن لە زانکۆکانی دەرەوە، پشتیوانی مادی بەهێز لە لایەن خێزانەکانیانەوە جا بە چ هۆکارێک دەتوانن پشتیوانیان بکەن، بۆیە گەنجێکی بێکار لە بنەماڵەیەکی هەژار لە قوتابخانەیەکی کوردستان کە دەخوێنێت و دواتر لە زانکۆیەکی ناوخۆیی خۆمان خوێندن تەواوەکە ئەو هەلەی بۆ ناڕەخسێ کە بۆ ئەو ڕەخساوە لە کاتێکا کە هیچ پشتیوانیەکی حیزبیشی نییە. تەنیا لەبەری بڕوانامەتان هەیە هەموو ئیشێ بۆ ئێوە نابێ. پارێزگاری سلێمانیش ئامۆژگاری گەنجانی دەکرد کە پشت بە خۆیان ببەستن و دەشڵێت، بەپێی ئامارەکان لە سلێمانی کەمترین ڕێژەی بێکاری تۆمارکراوە. کە ئێوە وابزانن تەنیا لەبەری بڕوانامەتان هەیە هەموو ئیشێ بۆ ئێوە نابێ ئەوە زۆر زۆر هەڵەیە من هەتا گەشتووم بێرە کەم ئیش هەیە نەمکردبێ هەر ئیشێکە بە خەیاڵی ئێوەیان هەیە بۆیە بڕوانامە ڕێ بە تۆ ئەیا بێیتە کۆمەڵگا بڵێی لەم بوارە ئەزانم نەک ئەوەی دابینکەری ژیانی تۆ بێ ئەوە هەڵەیەکی گەورەیە هەرکەس بزانێ ئەوەیە. ڕێژەی بەتاڵە لە سلێمانی کەمترین ڕێژەیە لە هەموو عێراقا ئەم بەڕێزانەی ئەمیشەیان بۆ ئێوە کردووە نەتەوەیەکگرتووەکانن داوای ئامار لەوان بکەن باسی نیسبەتی هەژاریتان بۆ بکەن لە سلێمانی کەمترین ڕێژەیە و باسی بەتاڵەتان بۆ بکەن کەمترین نیسبەیە لە هەموو عێراقا بۆیە ئەوەنە غەدر لە پارێزگاکەتان مەکەن. لە هەرێمی کوردستان بێکاری بە کێشەی سەرەکی گەنجان دادەنرێت، بەوپێیەی هەزاران دەرچووی زانکۆ و پەیمانگاکان سەرەڕای ئەوەی لە بواری خۆیاندا کاریان دەست ناکەوێت، بەڵکو لە بوارەکانی دیکە و ئیشوکاری بازاڕ و کەرتی تایبەتیشدا کاریان بۆ نابێت، ئەمەش لەبەر ئەوەی کە دەرفەتی یەکسان لە بەردەم گەنجاندا نییە و حیزبە دەسەڵاتدارەکانی هەرێم بۆ پتەوکردنی پێگەی خۆیان بە یاسایی و نایاسایی هەزاران کەسیان دامەزراندووە و خاوەنی زۆرینەی کۆمپانیاکانیش بەرپرسانی سیاسی هەرێمن و هەموو کەسێک بۆ کارکردن وەرناگرن. ڕاستی حەمەئەمین کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.